لە ئەشعە و لە سوننەکە پێیان وتووە یەک شتەکی نامۆ لە ناو زگتە. شتەکی نامۆ. ئەوان وایان دەزانی وەیارە. ئەوان وایان زانی وەیارە. دوای جەژن. ڕێک دوای جەژن ژانێکی زۆری گرت و لە لاق کەت. بە سەریعی گەیاندیانە یەکێک لە خەستەخانە ئەهلیەکان. دکتۆر وتی بە پێویستی بە نەشتەرگەری سەریعە. ئێستاکانە گۆتی ئەوە یەک گرێ گەورە لەش جێ نازانم چیە هەتا دەیکەمەوە. کە گرێکەی کردەوە بە دەرکەوت ئەو دکتۆرەی کە 2018 16 نەشتەرگەری بۆ کردووە تێل و لەفافی لە ناوشتی بەجێهێشتیە. ئەوەش یەکێکە لە ئەوەکانی کە بە وەزعی دیار بێ ها با کامیراوانمان جوان جوان بینتە پێش بە وەزعی دیارە لەوانە. ئەوەش ڕاپۆرتەکەیە کە باسی دەکاتین. ڕاپۆرتەکەیە کە هەموو شتەشی لێ نووسراوە باسی دەکاتن کە ئەوەندە بۆ ئەوەندە نەبووە. ئەوڕۆکانە چووینە دادگا سکاڵی خۆمان تۆمار کرد، داوا دەکەین لە ڕێگای دادگا و یاسا و قانونەوە حەق و مافی ئەو زەلامە بدرێتەوە.